سەرنجامی زوڵم و ستەم لە دنیادا تێدا چوون و ئابڕووچوونە و لە قیامەتیشدا خەجاڵەتی و ڕووزەردبوونە خوا پەنامەندات. گوتراوە کە زوڵم و ستەم وەکو سەرەتان وایە، هەروەکو چۆن نەخۆشی سەرەتان ئەگەر فریای نەکەوی زوو چارەسەری نەکەی وردە وردە هەموو جەستەت دادەگرێت، دوایی لە ناوت دەبات. زوڵم و شتەمیش بەو شێوازەیە، ئەگەر ئینسان فریای نەکەوێ وازی لێ نێنێت جەستەکەی هەمووی داگیر دەکات و هەروەها ئینسان بەرەو لە ناوچوون دەبات و هەروەها کۆمەڵگان بەرەو وێرانکردن دەبات. بۆیە خوای پەروەردگار دەفەرمێ وەتیلکە القوڕە ئەهلەکناهم، ئێمە خەڵکی شار و دێهاتەکانمان بەو شێوازەیە لە ناو برد، بەڵام کەی لەمما ظەلەموو، لە کاتێکدا کە ئەوان زوڵم و ستەمیان کرد. ئەنجا وەجەعەلنا لیمەهلیکیهم مەوعیدا،